بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برانی خۆشەویست، ئینشاڵا مەجلیسەکە لە ماڵی حاجی محەممە سازمان داوە، مەجلیسی خێر و بەرەکەت ئەبێ. حەزەکەین بۆ مبارەکی مەجلیسەکە مامۆستا مەلا تەها تەشریفیان چەند ئاەتێکمان بۆ خوێنێ لە کۆتایی سوورەتی ئالی عمران. فەرموو مامۆستا. أعوذ بالله من الشيطان الرجيم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. بارك الله فيك مامۆستا گیان، یا ڕەبی هەر دەنگت بمێنێ و دڵمان خۆشکەی بەو ئاەتانەی کە ئەیخوێنی، بەڕاستی لەزەت و چێژێکی تایبەتی هەیە. خوای تعالی پاداشتی خێرتان باتەوە. برا ئازیزەکانم، برا خۆشەویستەکانم، حەزم کرد چەند شتێک دەربارەی زکر باسکەین، یادی خوای پەروەردگار. بەڕاستی زکر زۆر زۆر گەورەیە، زۆر زۆر گەورەیە. زکر لەزەتێکی تایبەتی هەیە، ڕوحی ئینسان زیندووە کاتەوە. بۆیە پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت. نمونەی ئەو کەسەی کە زکری خواکە و نمونەی ئەو کەسەی کە زکری خوا ناکا وەکو نمونەی زیندوو و مردووایە. ئێمە ئەلا بذکر الله تطمئن القلوب. بەڕاستی دڵان بۆ ئەمڕۆ هەمووی مردووە چونکە زکری خوا ناکەن. زکرەکان ئێمە ئەو زکرانەی کە زۆر جەختی لەسەر کراوە لە سوننەتی پێغەمبەر صلی الله عليه وسلم، لا إله إلا الله، سبحان الله، الحمد لله، الله أكبر، صلواتدان لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم، ئەستغفر الله کردن و لا حول ولا قوة إلا بالله. من ئەمانە بەس لەسەر ئەمانە ئەچمەوە، ذکر و دوعای تریش زۆرە، بەڵام جەختەکەم لەسەر فەزڵی ئەم ذکرانە. یەکەمیان لا إله إلا الله. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی: أفضل الذکر لا إله إلا الله. ئەگەر لا إله إلا الله لەبەر خۆتۆ بیڵێ زۆر دووبارەی کەرەوە، واللهی ئیمانت ئەگەر یادی بکەیت و لەگەڵ یابی ڕۆحت لە لای بێ، ئیمانت دەرە پلە پلە بەرزە بێتەوە. هەست بە چێژێکی عەجیبەکەی. هەست بە لەزەتێکی عەجیبەکەی. ئەجر و پاداشتەکەشی زۆر زۆر گەورەیە. هیچ شتی ئەوەی ئەوە گەورە نییە لە ڕۆژێکا ئەگەر تۆ بەیانیان 10 جار، لە ڕیوایەتە 100 جار بڵێ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئەجرەکەی زۆر زۆر گەورەیە، زۆر زۆر. لە ئەحادیثی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم ئەجرەکەی وەک ئەوە وایە ئەوەندە عەبد ئازاد کردبێ، عەبد کۆیلە کە کۆیلە کراوە، تۆ بە پارەیەکی زۆری خۆت ئەیکڕی و ئازادەکەی لە پێناوی خوایە، ئەوەندە ئەجرەکەی گەورەیە. سبحان الله وبحمده سبحان الله العظیم. پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم، ئەفەرمێ ئەم دوو زکرە، وتنی سبحان الله وبحمده، ئەمە طبعا سبحان الله کۆ ئەکاتەوە لەگەڵ الحمد لله، وتنی ئەم دوو زکرە بەیەکەوە سبحان الله العظیمیش، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ كلمتان خفيفتان على اللسان حبيبتان إلى الرحمن ثقيلتان في الميزان. يعني دوو كلمة لەسەر زمان ئاسانە وتنی سبحان الله وبحمده سبحان الله العظيم. پاک و بێگەردی بۆ خوای پەروەردگار لەگەڵ سوپاس و ستایشە، پاک و بێگەردی بۆ خوای پەروەردگاری مەزن. یعنی ئەم زکرە لەسەر زمان ئاسانە وتنی، بەڵام لە لای خوا زۆر زۆر خۆشەویستە، لە لای خوای خاوەن ڕەحم و بەزەیی بەخشیندەی میهرەبان زۆر زۆر مەزنە و لە تای ترازووی ڕۆژی قیامەتیشا زۆر زۆر قورسە. وتنی زکرەکانی تر، الله ئەکبەر، یعنی کاتێ تۆ ئەڵێ الله ئەکبەر ئەزانی چەند گەورەیە. کاتێ تۆ ئەڵێ الله ئەکبەر یعنی خوا لە هەموو گەورەیە گەورەترە، خوا لە هەموو ئەو کێشانەی توش دەبێ، ئەو خەمانەی توش دەبێ، ئەو ناڕەحەتیانەی توش دەبێ، لە هەموو ئەوانە گەورەترە. خوایە کە چارەسەری هەرچی کێشە هەیە ئەیکا بۆ تۆ ئەگەر ڕووی تێ بکەی بە ڕاستەقینەی. خوای تەعالا هەموو کێشەکانت بۆ حەلەکە، هەموو خەم و خەفەتەکانت ئەڕوێنێتەوە. من زۆر جار ئەمەم باس کردووە لە زۆر مەجلیسە، وتمە ئەگەر ئینسانی مسلمان بینی خۆی لەگەڵ خوایە چاک نەکردبێ، بیرکەیتەوە لەم دنیاە دائیمە سەیرەکەی تۆ نابێ دەست بۆی بۆ حرام لە خەڵک بۆ خوارتری، نابێ قسەی غەڵەت بکەی، حتا خەڵک غەڵەتیش بەرامبەرەکە تۆ نابێ غەڵەت بکەی. خەڵک چیەکە مهم ئەوەیە لە زۆر شتی ئەم دنیا مەحرومی. حتا لە حەدیث هاتووە فەرمێ دنیا سجنە بۆ ئیماندار. ئەگەر تۆ بیری لێ نەکەیتەوە کە ئەمە دنیا ئیمتحانە و قاعی ئیمتحانە و پاداش لە قیامەتە، تەحەمول نامێت، ماوەیەک ئەیکەیت و بەرگەی ناگری و خەڵکێکی زۆر هەیە بەرگەی ناگرێ. بەڵام ئەگەر بیر لەوە بکەیتەوە کە ئەم دنیاە چەند یەک حەقت بخورێ، چەند یەک لە ژێرەوە بی، بەڵام قیامەتت هەیە، قیامەتت هەیە. مادام قیامەت هەیە خوای تەعالا هەموو شتەکان ئەبینێ، تەواوی تر ئەوە سوکنایی بە دڵتەدا. لەبەر ئەوە کاتێک ئەڵێ الله ئەکبەر وا بیرکەرەوە کە خوایە خاوەنی ئەم دنیایەیە و مالکی ڕۆژی قیامەتیشە. ولذکر الله ئەکبەر، بەڕاستی زکری خوا لە هەموو زکرەکان گەورەترە. وتنی ئەستەغفر الله، زکری ئەستەغفر الله یعنی داوای لێبوردن لە خوا ئەکەم. طبعا ئەم زکرە زۆر مەزنە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ من لە شەو ڕۆژێکە 100 جار داوای لێبوردن لە خوای پەروەردگار ئەکەم، 100 جار ئەستەغفر الله ئەکەم. طبعا ئەستەغفر الله وەک ئەستەغفر اللهکانی خۆشمان نه، هەر ئەوە ئەستەغفر الله ئەستەغفر الله نەزانی معنای چییە. یعنی 10 جار 100 جار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یعنی داوای تۆبەی کردووە، یعنی تۆبەی تازە کردووەتەوە. مع العلم پێغەمبەری خوا غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر، خوای تعالی لە گوناحی پاش و پێشی خۆش لەگەڵ ئەوەیشا ئەستەغفر الله ئەکا. زۆر گرنگە ئەستەغفر الله، گرنگیەکەی لەوەیە کە خەم و خەفەتەکانت لە دڵ نایەڵێ. ئەگەر ئەستەغفر الله بکەی بێ پارە بی خوای تعالی پارەت پێدا، مشکلت هەبێ خوای تعالی مشکلەکانت لەسەر ئاسانەکە، بێبارانی بی بە ئەستەغفر الله خوای تعالی باران ئەبارێنێ، ڕزقت فراوانەکە. پێغەمبەر نوح عەلەیهی الصلاة والسلام لە سورەتی نوح ئەفەرمێ بە قەومەکەی وتم بە قەومەکەم وتم فقلت لهم فقلت استغفروا ربكم إنه كان غفارا، وتم استغفر الله بکەن خوای تعالی لێبوردەیە، يرسل السماء بارانتان بۆ ئەبارێنێ، يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال پارەتان بۆ ئەنێرێ، وبنين مناڵتان پێ ئەدا، ويجعل لكم جنات باخ و باخچاتان پێ ئەدا، ويجعل لكم أنهارا. یعنی ئەمە زۆر کەس لێی یعنی زۆر کەس لێی بێ ئاگایە. دعاء جامعيش قدس الرب انه كان غفور يرسل السماء عليكم مدرارا ويمددكم باموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم انهارا. بۆ کتێب. هەموو شتێک. هذا بۆ کتێب. دوعایەکە یعنی وەکو بڵێ هینێکە ئەڵێ بۆ هەموو نەخۆشیەکان شیفایە. وتنی لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله کەنزێکە لە کەنزەکانی بەهەشت، گەنجینەیەکە لە گەنجینەکانی بەهەشت. دکتۆرێکمانەیە کۆیتیە. ئەڵێ والله طبعا خۆی جەڕاحێکی گەورەیە، دکتۆرێکی گەورەیە، جەڕاحە. ئەڵێ واللهی دەیەها نەخۆشی، دەیەها کێشە، من عیلاجەکەی وتمە ئێواران پێش مەغریب 100 جار بڵێ لا حول ولا قوة الا بالله، بەیانیان پێش ئەوەی خۆر هەڵبێ 100 جار بڵێ لا حول ولا قوة الا بالله. ئەڵێ دەیەها کێشە، یعنی ئەگە بڕۆ لە ئەویش هەر هەیە، یوتیوبی هەیە لەسەر ئەوە، ئەڵێ دەیەها مەشاکل خوای تعالی بەهۆی لا حول ولا قوة الا بالله چارەسەری کردووە. لا حول ولا قوة الا بالله یعنی خوایە من نە هەوڵم هەیە، نە توانام هەیە، نە هێزم هەیە، ئیلا بە تۆ نەبێ. صلواتدان لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم. طبعا خوای تعالی امرك على قرآن پیروزا فرمي يا أيها الذين آمنوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه. يوش صلواتي لسر بدن وسلموا تسليما. هەر کەسێ صلوات لەسەر پێغەمبەری خوا بدا، خوای تعالی دا صلواتی لەسەر دا. هەر کەسێ صلوات لەسەر پێغەمبەر نەدا، ناوی ببیسێ و صلواتی لەسەر نەدا، بەخیلە، چروکە، پیسکەیە. ئوبەی کوڕی کەعب، یعنی طبعا ئێمە لەسەر ئەمانە هەر ئەحادیث و بگرە ئايات و ئەحادیثمان زۆر هەیە، بەڵام من هەروە حەزم کرد هەر لە یەکێک گوڵبژێری بکەین. ئوبەی کوڕی کەعب ئەفەرمێ هاتمە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئەی پێغەمبەری خوا، من شەو نوێژیەکەم، شەوان هەڵەسم چەندێ خوام بۆم بکە شەو نوێژیەکەم، دوای ئەوە زکرەکەم، حەزەکەم هەندێ لەو زکرانە سڵاوات بێ لەسەر بەڕێزتان، چەندێک سەلاوات بدەم، یعنی چەندێک لەو زکرانە دابینی کەم، تەخصیصی کەم، تایبەتی کەم بۆ سڵاواتدان. فەرمووی هەرچەندێ بکەیت چاکە، چەندێ زیاتریش بە باشترە. وتم ڕبعێکی تەرخان کەم بۆ سەڵاوات لەسەر تو. فەرمووی چاکە، بەڵام زیاتر بکەیت چاکترە. وتم ئەگەر بیکەم بە نیوە، یعنی نیوەی تر زکرەکان نیوەی بۆ سەڵاوات چاکە. فەرمووی ئەگەر بیکەی چاکە، بەڵام زیاتر بکەیت چاکترە. وتم ئەی پێغەمبەری خوا، ئەگەر 2 لەسەر 3ی بکەمە سەڵاوات؟ فەرمووی زۆر چاکە، بەڵام چاکتر زۆرتر بکەی چاکترە. وتم ئەی پێغەمبەری خوا، ئەی ئەگەر من لە دوای نوێژەکان هەموویم کرد بە سەڵاوات چاکە؟ فەرمووی إذن يغفر ذنبك ويكفى همك. ئەگەر ئەوە بکەی خوای تعالی لە گوناحەکان خۆشە بێ و خەم و خەفەتەکانیشت ئەڕوێتەوە. شەوان جاری وایە زۆر غەمباری، ئای لە کێشەیەک، ئای لە ناڕەحەتێک، ئای لە شتێکە، سەڵاوات زۆر لەسەر پێغەمبەری خوا بدە صلی الله عليه وسلم، دڵنیا بە خوای تعالی فەرج بووە نێرێ. ئەم زکرانە زۆر زەرورە ئێمە التزامی پێوە بکەین. ئەمە شتێکە بینی شخصی، بینی خۆت و خوا. بەم زکرانە ڕۆژانە حەیەوەیەتت بۆ دروستە بێ، تەجدید. دوێنێ برادەرێک ئەچوون بۆ سەر قەبرستان، وتی مامۆسا حەز دەکەم پێشان من ئەگریام، پێشان من دوعامە کرد ئەگریام، ئێستا حەز دەکەم دڵم ڕەق بووە، دڵم ڕەق، دڵم ڕەق بووە. جارجار ئێمەش دڵمان ڕەقەوێ، چی بکەم؟ ئێمە کێشەکەمان ئەوەیە زکر کەمەکەین، مەشغوڵی دنیا ئەبین، زکر کەمەکەین، یادی خوا کەمەکەین. چەند خۆشە ئێمە یعنی ئەو تەزبیحەکە ها بە دەستمانەوە تەرخانی کەین، ڕۆژانە چەند زکرێ دیاری کەین لەمانەی کە باسمان کرد، چەند زکرێ تەرخان کەین تایبەت ڕۆژانە بیکەین، بەڵام دڵیشمان لە لای بێ. خەڵکێ تەزبیحا بەدەستەوە، مەسەرەن زۆر جار کابرا بەدەستێت بۆ خۆشی، وەکو بە تایبەتی گەنجەکانی ئەم زمانە تەزبیحا بەدەستەوە بەس دەستی خۆی پێ مەشغوڵەکە. بەڵام من بیرم تێ ئێمە گەنج بووین، والله 18 ساڵ و 17 ساڵ و ئەمانە بووین، خوا خۆی ئاگدارە، ئەچوین بۆ بازار بەدەم زکرەوە، بڕیارماندا هەتا ئەچوینە بازار ئەوە زکر بکەین، کە ئەگەڕاینەوە زکر، کاتێ دوکانەکەمان ئەکردەوە بە بسم الله و بە دوعا و بە ئەمانە، کاتێک کۆتاییمان پێ نەدامان ئەخست ئاەت الکرسی و دوعا و ئەمانەمان ئەخێندە سەریا. کاتێ دانیشینە دوکانەکەیە، بەس ئەو کاتانە نەبێت کە یەکێ معاملەی لەگەڵ ما یەک برادێک هات دانیشت، ئەگینا بەردەوام خەریکی زکرکردن بووین. بۆیە ئیمانمان ئەوەنە بەرز بوو، ئەوەنە بەرز بوو، ئەوەنە بەرز بوو، زۆر جیاواز بوو. بەڵام ئەگەریش دوور بی لە زکر، سبحان الله، بۆ خۆی تر وەکو مردوت پێچێت، دڵ خۆی یەکەم جا دڵ ئەمرێ، کە دڵ مرد ئیتر شتەکانی ترش ئەندامەکانی تر بەرەو ڕاستی ناچێ، بەرەو چاکی ناچێ. داواکارم لە خوای تعالی لەگەڵ ئەهلی زکر حسابمان بۆ بکا و لەگەڵ ذاکرینە حسابمان بۆ بکا. مەجلیسی زکر یەکێک لە مەجلیسی زکر ئەمەیە کە ئێستا مەدانشتین. پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم مەلائکە دەورێدا، مەلائکە ئەگەڕێن، خوای تعالی مەلائکەیەکی هەیە تایبەت بە مەدوای مەجالسی زکر. ئیشیانەوەیە بەدوای مەجلیسی زکرە، لە هەر شوێنەکە مەجلیسی زکریان بینی دێن دەورێدەن، دێن دەورێدەن. ئەمجا کە ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار خەبەرەکە ئەگەیەنن. خوای تعالی ئەفەرمێ بەندەکان لەکوێ بوون؟ مەسەلەن لە ماڵی حاجی محەممەد بووین، فڵان و فڵان و فڵان دانیشتبوون، چیان نەکرد؟ باسی چیان نەکرد؟ وەڵڵاهی خوایە باسی تویان نەکرد. ئەی قەیناوان منیان بینیە باس مەکەن. وەڵڵاهی خوایە تویان نەبینیوە. ئەی ئەگەر منیان ببینایە چیان نەکرد؟ ئەگەر تویان ببینایە هەموو شتە وازیان، بەس هەر خەریکی زکرکردن نەبوون. ئیتر باسی چیان نەکرد؟ باسی بەهەشتیان نەکرد. باسی خۆشی بەهشتیان نەکرد. ئەوان بەهشتیان بینیوە کە باسیان نەکرد. ئەفەرمێنە والله خوایە ئەگەر بەهشتیان ببینیایە چییە؟ ئەگەر باش ببینن ئەم هەموو ئێش و ئازارا لە گیانمانە نامێنێ، ئەم هەموو خەفەت و ناڕەحەتی ئەوی چی نامێنێ. بیر لە موچە بکەیتەوە، بیر نازانم لە چی بکەیتەوە، بیر لە چی، خەم و خەفەتت نامێنێ، هەمووی ئەڕوا. دەست نوێژەکە گری و ئەچیتە ناو باشت و هەرچی خەفەتی دنیا هەیە نامێنێ، هەرچی پیرێتی و ناڕەحەتی و هینە هەر هەمووی لەگەڵ ئەو دەست نوێژە ئەڕوا کۆتایی پێ. ئەی ئەگەر وایان ببینایە وەڵڵاهی تر هەر شەو ڕۆژ ئەیان زانی ئەو زکرە چەنێ بەسوودە، چونکە جاری وایە یەک سبحان الله فریاتەکەوێ پلەت بەر، ئەگەر حتی لە ناو بەهەشتی شابی هەر پلەت بەرزترەکاتەوە. لە بەهەشتا 100 دەرەجەیە، ئەڵێ خۆزگایە منیش لەو دەرەجەی فڵانە کەسا بووە. بەڵام تازە تۆ عەمەلەکانت کەمە، زکرەکانت کەمترە. هەروەها پرسیاری ئەویان لێکا فەرمێ باسی جەهەنمیان نەکرد، ئەی جەهەنمیان دیەوە پرسیاری وا باسیەکەن نەوەڵا ئەی ئەگەر جەهەنم ببینن وەڵا هەر کەسێ جەهەنم ببینێ نییە تر نە نانی پێ نە ئاوی پێ. من ڕۆژێکیان گەنج بووم لە باقوبەوە هاتمەوە، لە لای گردە گۆزینە حادیسەیەکم بینی، مانێک دابووی لە سیارەیەک تر، سیارەکە بزانم زابط استخبارات ئەو کاتە بوو و ئافرەتێکیشی لەگەڵا بوو. کە من چوومە سەریان سەیرم کرد ئیتر لایە لەسەری بردووە و ژنەکەەوە هیچ تەخت بوو ئان بوو، کابراش لاوێک لەسەریان بردووە، هەر کاتێ دەمین هەناسێکدا و ئەو نەخوێن دەرەچووە دەرەوە. تا یەک دانە مانگ من نانم پێ نەخوریا. حادیسەیەکی بچووک، یەک حادیسەی بچووک. ئیسەیش بیرمەکەوێتەوە مچوڕکە دێتە گیان. إبراهيم عليه السلام دی ملك الموت هذا بلا وتي إذن سينا وقت خوا خلقي ببنا إذن ورق الله خوای تعالى كدي سيدي كذا رأسا لسر في المياه هاتوا هو شوي حضرت إبراهيم وتي يا ملك الموت والله جهنمي نكذا يا خوای تعالى بس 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 أعطاب مش كافر كان كافي هاتوا. لا حول ولا قوة. ئەمجا خوای تعالی فەرمێ دەی مژدەیان پێ بدەن کە من ئەوانەی کە لەو مەجلیسە دانیشتون لە گشتیان خۆش بوو. ئەفەرمن مەلایکان ئەفەرمن ئەی خوایە ئەی فڵانە کەس هاتبوو نیەتی ئەوە نەبوو لەو مەجلیس زکرە دانیشێ، بەس هاتبوو ئیشی وە مامۆستا ستار بوو، بەڵام لەوێ دانیشت و لە ڕووی نەهات بانگی کا، ئیتر تۆزێ دانیشت و فەرمووی ئایا ئەوەی بەر ئەوەیش بەر لێبوردنەکە ئەکەوێ، فەرمووی ڕەحمەتی من زۆر فراوانە مادام لەنا ئەو مەجلیسە هەر کەسێ لا یشقا جەلیسهم، هەر کەسێ لە نزیکی ئەو مەجلیسە دانیشێ بەدبەخت نابێ، بەدبەخت نابێ. بۆیە مژدەی بەنێ لە ئەویش خۆش بوو کە ئەو بۆ مەجلیسەکەش نهاتبوو، خوای تعالی لێی خۆشە. داواکارم خوای تعالی ئیصلاحمان بکا، ئەم مەجلیسەمان بەو مەجلیسە بۆ بنووسێت إن شاء الله تعالى. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.